داعش و قەیرانی دارایی بوونەهۆی ڕاگرتنی بەشێکی زۆر لە پرۆژە خزمەتگوزاریەکان، بەڵام بە بڕیاری حکوومەتی ئەرێم لە سەدا بیستی داهاتی شارەوانیەکان بۆ جێبەجێکردنی پرۆژەی خزمەتگوزاری لە شار و شارۆچکەکانی ئەرێم تەرخان دەکرێت. لە هەولێریش بە سوود وەرگرتن لەو بڕیارە چەند پرۆژەیەکی خزمەتگوزاری ئەنجام دراون. سەرۆکی شارەوانی هەولێر دەڵێت خەرجکردنی داهاتی شارەوانیەکان بۆ ئەو گەڕەکانەیە کە لە ئێستادا پێویستی زۆریان بە خزمەتگوزاری سەرەتایی هەیە. دوای ئەوەی حکوومەت یەرێم بڕیاری دا لە سەدا بیستی داهاتی شارەوانیەکان بۆ ئەنجامدانی پرۆژە خزمەتگوزاریەکان خەرج بکرێت، سەرۆکایەتی شارەوانی هەولێر چەند پرۆژەیەکی وەک قیرتاوکردن و ئاوەڕۆ و ڕاکێشانی کارەبای بۆ چەند گەڕەکێک بە ئەنجام گەیاندووە. دوایین پرۆژەش قیرتاوکردنی گەڕەکی هەولێری نوێ بوو کە 300 ملیۆن دیناری بۆ تەرخانکراوە. لەسەر داهاتی شارەوانی سەدا بیستەکەیە بەخۆتان زان هەر وەکو بڕیارەکانی جاکسازی حکوومەت یەرێمێك لەوانە بوو کە وەزارەتی مە بە خۆشحاڵیەوە دەستمان پێکرد ئەوە بووکەوە داهات زیاد بکرێتن و بتوانن داهاتەکەش لە خزمەتی هاوڵاتیان بەکاربێتەوە. ئەوەی کە سەدا بیستەکە بۆ شارەوانی پەیوەندیدار دەبێت بتوانێت دووبارە خزمەتگوزاری بە هاوڵاتیان پێشکەش بکاتن، ئەوڕۆکەیەکە لەوانەیەکەوە زۆر پرۆژەمان تەبانی بێت لەسەر ئەساسی سەدا بیست لە هەموو کوردستان ئەنجام داوە. خەرجکردنی داهاتی شارەوانیەکان بۆ ئەو گەڕەکانەیە کە زۆر پێویستیان بە خزمەتگوزاریە لە ماوەی کەمتر لە دوو مانگی تردا قیتاوکردنی گەڕەکەکانی ڕۆشنبیری و پێنجی حەسارۆک و ڕاستی و عەدالی نیێ و شەقامی سیمەتری لەسەر هەمان بودجە دەست پێدەکات. کاری ئێمەش ئێستا لە دوای ئەم پرۆژەیە لە گەڕەکی ڕۆشنبیری دووسایی دەکە 25000 متر مربع کە بە دارەتووی دەبەستێتەوە، سوودەکی زۆر دەبێت بۆ وڵاتانی ئەو گەڕەکە. هەروەها گەڕەکی کرتی پێنج حەسارۆکمانێک کە گەڕەکی زیلانە کە 35000 متر دووجایە، لەوێن دەریش ڕووبەرێکی زۆر و شەقامەکی زۆر قیرتاو دەکەن بۆ وڵاتیان کە کاتی خۆی ڕەسیب کرا و شەقامەکان دروست کرا بەڵام قیرتاو نەکرابوو. کارەکانمان بەردەوام دەبێت وەرەک و ئاماژەیان پێکرد دەدوای ئەوە بەرنامانێ بچینە گەڕەکی ڕاستی و لە دواتریش بۆ گەڕەکی سیودو ئەو شوێنانەی ماوە لە هەولێر. ئەندازیارێکی شارەوانیەکانی هەولێر دەڵێت بۆ دەستپێکردنی پرۆژە خزمەتگوزاریەکان گرنگی و پێویستی شوێنەکان لەبەرچاو دەگرێن. هاتنی قەیرانی دارایی و داعش کارەکە وەستا، بەڵام ئێستا ئەگەر سەرفکردنی سەدا بیستی داهاتی سەرۆکاتی شارەوانی هەولێر ئەو پرۆژەیە دەست پێکراوە، تەقریبەن لە دوو نێوە دەست بە قیر کراوە، بەڵام هەفتەک پێش ئێستا دەست بە کاری خۆڵکاری کراوە. هەرچەندە بەهۆی شەڕی داعش و قەیرانی داراییەوە پرۆژە خزمەتگوزاریەکان لە هەرێم ڕاوەستاون، بەڵام دوای بڕیاری گەڕاندنەوەی لە سەدا بیستی داهاتی شارەوانیەکان بۆ پرۆژەی شارەکان لە سەرەتای ساڵی 2016ەوە چەند پرۆژەیەکی خزمەتگوزاری بەو داهاتە ئەنجام دراون. یەشقەدرێن ئارتی هەولێر. سەرباری